سڵاوتان لێبێت جەژنتان پیرۆز بێت ئەڵێن جاران ئێمە هەمومان سەردانی یەکتریمان نەکرد بەڵام ئێستا جەژنەکەش لە جاران ناچێت سەردانەکانمان لە جاران ناچێت نەقڵەکە لە جاران ناچێت یاری جەژنەکە لە جاران ناچێت هیچ شتێک لە جاران ناچێت لەم جەژنەیە. وەڵایی هەر زۆر زۆر کەمتریش بوو ساردتر بوو چیسا جاران خەڵک بۆ نمونە شوێنێک وەکو پارکی ئازادی و شوێنی گەشتیاری زۆر کەمتر بووە خەڵکی جار بەراتی بچن بۆ پارکی ئازادی بۆیان بۆ شوێنێکی تر ئەچن بۆ ماڵان بەڵام ئێستا بۆ شوێنانە کراوەتەوە کەمتر خەڵک ئەچێ بۆ ماڵان. وەڵاهی وەکو جاران پێویست هین ناکا خەڵک سەردانی خەڵکی ناکا بە بۆنەی ئەوەی کەسان ژیانی قورس بووە و وەکو ئەوسا بڵێین ڕەحمەکەش نەماوە. نەوەڵا کەمتر بۆتەوە. هۆکەی چیە؟ وەڵایی هۆکەی هەمووی مەشغەڵەتی ژیانە هەر یەکەی مەشغوڵە بە شتێکەوە. ئێستا جەژنە خۆ هیچ کەس نەمینیوە بەس تەنها مرورەکان ئەبێت. ئەزانی سیلەی ڕەحم کەم بۆتەوە. تە لەبەر ئەوە خەڵک وەکو جاران وەکو من هەست بکەم وەکو جاران نیە. ڕەحم زۆر زۆر کەم بۆتەوە لەناو خەڵکا. چاوەکەمی جەنابت لەوانەیە لە ئەوروپا و شتی وا بووبێتی ها؟ تەقریبەن سەردانم کردووە بەس بە دەوامی نا. هۆکەی لەوانەیە بڵێم لایەنی ئیقتسادی سەبەبێک، لایەنی بڵاو بوونەوەی شار وەکو جاران گەو بچووک نییە. سەبەبێکی کەش هەر وا بووە دن ڕۆژ بە ڕۆژ سلی ڕەحم دەوری هەیە دەوری هەیە بەڵام ناحیە اقتصادیەکە زیاتر دەوری هەیە ناڕەحەتی ژیان وای لە خەڵک کردووە خەڵک ئەوەنە سەر ئەوە نەپەرژێ. ئەرە وەڵا ڕەحم و دڵ کەم بووە ئەنجا سەردان کەم بووە ئەنجا هەموو ماڵێکیش موشکیلەی تیایە ئاژاوەی تیایە نەخۆشی تیایە ئەو ئیتر لەبەر ئەوە سەردان کەم بۆتەوانیە. خۆ جارانیش کێشە هەبوو نەخۆشی هەر هەبووە لە دنیا وانیە بەڵام خەڵک زیاتر پەیوەندی بەیەکەوە بوو لایەنە کۆمەڵاتەکان پەیوەندیەکی پتەومان هەبوو بەڵام ئێستا سەیرەکەی ئەم پەیوەندیە کەم بۆتەوە هۆکەی چیە؟ ئاخر هۆکەی ئەوەیە سلێمانی بووە بە سێ سلێمانی ئەوسا وەک ئێستە نەماوە ئێستە ئەوسا قڕگە لادێ بوو ئێستە شارە ئێوسا ڕاپەڕین لادێ بوو ئێستە شارە ئەوە لەبەرئەوە هەمووی دوور کەوتۆتەوانێ ئیتر لەبەر ئەوە سەردان کەمتر بۆتەوانی. هەمووشی سارەشی پێیە. هەمووشی سەیارەی پێیە بەس ئیتر ئیزدیحامەکە زۆرە و ئەوە ئیتر سەردانەکە زۆرە فریا ناکەوێ بچین. زۆر زۆریش کەم بۆتەوە مەگەر ماڵە بنکەکان یەکێکی وەکو ئێرە ئاوا زۆرتر میوانی بێ نا یەکێکی وەکو ئێمە کە بنکە نین یانی زۆر کەمتر میوانمان هەیە هەر زۆربەی ئێستا بە مۆبایلیش قسە ئەکرێ. پیرۆزبایەک بە مەسجەکەی. بەڵێ بەڵێ پیرۆزبایی ئەکرێ. مەسە وای لێهاتوە حەتا بە مۆبایلیش مەسە مەسجەکە نێرن ئەڵێ پیرۆز بێت جەژنت. پیرۆزبایی لێکەن ئەرەوەڵا بۆتر لە خۆیان نەجات دێن ناچن بۆ لای یەکتری بۆ کەس ناچێ هەمووی ئەگەڕێتەوانێ بۆ سۆزداریەتێکە. تەبعەن زۆر کەم بۆتەوە لە چاو جارانا بەڵێ. باشە هەموومان گلەیی لە یەکتری ئەکەین باشە بەس بۆ نمونە ئەڵێم بۆ دیار نیە وەڵی مەشغوڵم هەمووشی یەک ئیشی ئەکات باشە دەست خۆش بێ. نەقڵێکیشمان وەرگرت ئەمەشیان بۆ ئاڤار ئاڤاری وەرگرت ئەمەیان بۆ کاک سامان باشە دەست خۆش یاخوا کاک سامان ئەمە بۆ تۆ ئەو سڵایشی لەکەین لێرەوە باشە بۆچی مەسن کەس ئەڵێ مەشغوڵین باشە لەوانەیە هەموو یەک ئیش هەبێ جارانیش ئیش هەبووە باشە ئێستا ئەڵێ بۆ سەردانمان هێڵێ مەشغوڵم هەموو شی وایە و مەشغوڵیش نیە لە ماڵیشەوەی تو دانیشتوی ئەڵێی مەشغوڵم. ڕاست دەکەی بەس زیاتر ئەگەرێتەوە بۆ زیادبوونی خەڵک و قەرەباڵغی جادە و شەقام و سیارێکی زۆر لە سەر جادەکان هەیە ئیتر ڕاستەکەی ئەوەیە تۆ کاتن کاتەکە فریا ناگەی هەموو ماڵەکان وەکو جاران بگەڕێی لەوانەیە فریای سێ ماڵ چوار ماڵ ئەو پەڕی بکەویت ئیتر لەو کاتە دەرەچێت کە تۆ بچی بۆ ماڵان مەجبور بیتەوە بۆ ماڵەوە ئیتر فریا هەمووی ناکەی بەڕاستی. وەڵاهی ئەوەیە کە عەتف و حەنانەکە کەمتر بۆتەوە وانیە جا خەڵک زیاتر مەشغوڵە بەهۆی مەشغوڵی خۆیەوانێ بۆی ناکرێ سەردانی خەڵک بکا و بەرەو دواوە ئەڕۆین. بەڵێ ئەی منیش یەکەم جار وام وت وەکو یەکەم جار ئاماژەم پێیا ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە عاتفیەکە کەم بۆتەوانێ بەزەیی و ڕەحم کەم بۆتەوانێ سیلەی ڕەحم کەم بۆتەوانێ کەس بەزەی بە کەسا نایەتوانێ ئۆخۆی ئۆخۆی هەر کەس بۆ خۆی. بەڕووی خۆشەویستی نەماوە سۆ باشترین شتە کە خەڵک سەر لە خەڵک بە و لێ خەڵک پرسێتەوە چونکە ژیان واهینە نییە کە ئێمە تێگەیشتوین وردە وردە ئینسان وای لێ ئەمنە پێویستی بە خۆشەویستیە کەچی ئێمە بەرەو دواوە گەڕێنەوە ئەوانەی کە خاریج خۆ خۆیانە بۆچی یەنەوە بۆ سلەیمانی بۆ ئەم جەوەی کەوا کۆمەڵین کە خزم و کەس و کار لە دەورمانە ئەگەر بە تەنها بین کولی یەکێکمان ئەو کاتە هەست بە خەڵکەکان ئەکەین ئێمە هەتا خەڵکەکان نەمرن هەست بە خۆشەویستیەکەیان ناکەین. بەردەوامین لەسەر ئەوەی کە ئایا ئێمە سەردانی یەکتری بکەین لە جەژنا یاخود نا، چونکە ئەڵێن لایەنی سۆزداری کەمتر بووەتەوە یاخود لایەنی کۆمەڵایەتی کەمتر بووەتەوە لەوەی کە ئێمە سەردانی یەکتری بکەین. ڕای برادەرانە وەرەگرین لەسەر ئەوە. گیان وەڵا ئێستا بەرنامەکەمان ببورە داوا لێبوردن ئەکەین پرسیارێکمان هەیە ئاسانە پرسیارەکە. پرسیار و دیاریش نییە ئایا ئێمە سەردانی یەکتری بکەین لە جەژنا یاخود ئەم نەریتە نەمێنێت چونکە ئەڵێ خەڵکی ئەڵێ با نەمێنێت چ تاقەتێکیمان هەیە ماوە مەسەلەن. وەڵاهی ئەبێ بمێنێت یانی ئەوە شتێکە بۆ جارێکی تر خزم تازەکردنەوەیە و تر بەیەک ناسانەوەی جارێکی تر و ئەبێ بمێنێ ئەوە عادەتی عادی شتێکی نامەتیقیە مەسیج و مۆبایل ئەگەر سەردانێکی بە سەردان بکە و تەواو مەسیج وانە پێم جوان نیە من هەر یەکسەر سەردانێک بکرێ و تەواو ئەوە باشترە. بۆ مەجالمان نەماوە بۆچی ئێمە نەک لە تەنها لە جەژنا لە کاتی تریشا ئەڵین بێ مەجالین کەچی هەنێ خەڵک هەیە مەسەن هەستەکەی 50 ئیشیەکە یەک ئیشیشیەکە چەڵە مەجالم نییە. وەڵای لە ساڵێکە دوو جەژنەکەی هەر دوو جەژنە سەردانی یەکتریکەی بەسە. بە تاکید کەمتر بۆتەوە خۆی لە خۆیا من خۆم هەست بەوە ئەکەم خۆم لە خۆشما یانی بە خۆمەوە ئەیڵێم خۆشم تا ڕادەیەکی زۆر کەم سەردانم هەیە سەردانی ماڵە خزم و کەسوکار خۆی سیستەمەکە یانی ئەم وڵاتە هەر شەرقی ئەوسەت بە عام وایە کەسانی تەمەڵین نەتیجەمان نییە هەمووشی مەشغۆڵین یانی مەشغۆڵێکی بێ نەتیجە ئەوەتا هیچ داهێنانێک نیە هیچ شتێک نیە لێرە تەنها هیچ هەر مەشغوڵین. وەڵای ئەوەی ڕاستی بێ زیاتر کە ئەوەی کە ئەگەڕێت و ئەو قەڕەباڵغی ئەو شتانە هەیە سەیرەکەی وەکو جاران نییە هەر ئێستا ئەزانین چۆنە کەیەت لە دەرگاکەوە چۆن چاکیەکات و تەواو ئیتر یەکسەر نقڵەکە ئەیەنیت بۆی و ئەڕوات بەڵام خزم و کەسوکار ئەڕۆڵا هاتوون و بە عام سەردانیان کردوین و ئێمەش سەردانیان نەکەین و. بەڵێ زۆر کەمتر بۆتەوە. بۆچی؟ وەڵا بەر مەشغوڵێتی ژیان و. خۆ جەژنە ئێستا کەس دەوامی نیە و دوکانی نیە و. ئیتر خەڵک تازە لەسەر ئەم شێوە ڕاهاتووە هاتوچۆ و خزمایەتی کەم بۆتەوە. بیرت بێ جاران لە گەڕەکەکانا یاخود لە شوێنێکا چەرخ و فەلەقیان دائەنا جۆلانەیان دانا ئێستا ئەمەش نەماوە. وردە وردە ئەو شتە کۆنانە نامێنێ ئیتر. ئەی لە جیاتی ئەوە شتی تازە کامەیە؟ شتی تازە خەڵک ئەچێتە سەیران و خەڵک ئەچێتە تورکیا و ئەچێتە لوبنان و شتە وڵاتەکانی دەرەوەی کوردستان و عێراق ئەوەیە. من یەکەم ڕۆژ بێمە دەرەوە هەر ناتمە دەرەوە ئەم جەژنە. دەرگاوی لەسەر خۆ داخست؟ وەڵاهی تاقەتم نەبوو یانی شتەکە وەکو شتێ تەکاتوریان گۆڕاوە. بۆچی؟ بە بۆنەی تەکنۆلۆجیاوە ئێستا فەیسبوک هەیە مۆبایل هەیە ئالەتی هەیە پیرۆزبایەکەی نامێ مەسجێکە نێری هەر ئەوەیە. ئەی بینینی یەکتری مامەستا ئەڵێن کورد شتێکی هەیە ئەڵێ ئەوەی لەبەر چاوانە لەبەر دڵانە مەسن ئەم بینینە ئایا باشتر نییە وەک لەوەی کە ئێمە بە مەسجێک یان لە ڕێگەی فەیسبووکەوە پیرۆزبایی لە یەکتری کەین ڕۆحانی تر نین کە ئێمە یەکتری ببینین ڕۆحانی تر نییە؟ بابا زۆر زۆر ڕاستە شتێکی زۆر باشە کە یەکتری ببینین وەک لەوەی کە بە عادەتی ئەم مەسجێ پیرۆزبایی لە یەکتری بکەین لەوانەیە تر هەنێ شتێک هەبێ لە بینێکتریا خۆشترە بینینەکە و گەدرازایەک و جەژنە پیرۆزیەک و شتێکی جوانترە. ئەستەکەی لە پێویستایان کەمترە. وەڵایی تۆزە کەمتر بۆتەوانە. جەژنی جارانە بیرێت وانە؟ بەڵێ بەڵێ قابیلە. هەستەکەی مەسەلەن شتەکانی تریش کەم بوونەتەوە بۆ نمونە جاران لە هەر گەڕەکێکا جۆلانەیان دانا دایە گیان چۆنی؟ باشی جەژنیشی لێ پیرۆز بێ بە عەمری درێژیەوە هەموو ساڵێ بە خۆشی دەستت خۆش بێ. ئەزانی چۆنە شتی جاران هەمووی جوان بوو هەمووی خۆش بوو خەڵکەکە پاک بوون لە ناویەکە خۆشەویستی هەبوو ئێستا بە حوکمێک تەکنۆلۆژیا پێشکەوتووە شتەکان هەمووی بە عام پێشکەوتوون بەڵام سەیرەکەی لەگەڵەوە خۆشەویستی مەسەلەن ئەو شتانە نەماوە شتە جوانەکەی نەماوە سەرەکەی جوانەکەی بەڵێ ئەو ڕۆحی نەماوە کە وەکو ئەو ساکە بە جوانی ئەچووی بە دەنگەوە مەسەلەن خۆشەویستی هەبوو لە بینی خەڵکەکەیا ئێستا تۆ هەفتەیەک یعنی دراوسێکە و کەسێک نەبینی زۆر عادیە بەلاتەوانە ژیانیش ئەڕوا لەگەڵتا بەڵام سەیرەکەی مەسەلەن مەسەلەن ئەوسا وا نەبووە ئەوسا بۆ نمونە ڕۆژی یەکتری نەبێ هەواڵی یەکتری و پرسیوە وتوتە بۆچی دیار نیە هەواڵی یەکتریتان پرسیوە بەڵام ئێستا خۆشەویست مۆبایلیش لەبەر دەستە ئەو هەواڵی یەکتریش ناپرسن. هەر وەڵا ئەوەیە مۆبایل وای کردووە. وەڵایی خۆی ئەگەڕێتەوە بۆ ڕەحمەکە ڕەحم نەماوە بە عام سیلەی ڕەحمی بەینی خزم و کەس و کار و ئیتر وای لێ هاتووە ئەوەی زۆر نزیکە نەبێ ناچیت سەردانی ناکەی بەسەری ناکەیتەوە ئیتر هەر ئەوەیە. جەژنتان پیرۆز بێ. پیرۆز بێ بەخۆشی ئەو بۆ دوکان ئەو بۆ من و ئاڤاریش تەماحمان زۆر نییە من و ئاڤار ئاڤار تەماحە زۆر هەیە تۆ ئاڤار گیان جەژنی تۆش بە تۆش پیرۆز دایە گیان ئێمە کەمتر سەردانی یەکتریەکەین لە جەژنا ڕاستە ئەمە بەڵێ وەڵاهی نازانم لە هەچ کەسێکە پرسی ئەڵێ مەشغەڵەتم هەیە مەشاکل زۆرە مع العلم ئەوسا شەر مەشاکل هەبووە هەر ئەڵێن فریا ناکەوین یعنی بۆ من فریای بەعز فریای واجباتەکانی خۆم هەرچی شوێنێک بێ ئەکەوم قەیچەکە با فریای سەردانەکانیش بکەوم من واڵێم ئەگەر کەسێک پێوەم بێت جارێک هاو من دووجار ئەچم بەڵام من حتمما منیش ئەڵێم مەگەر خەڵک نەیە بۆ لام ڕەنگە منیش بڵێم ناچم ئەوە بڕیارم بێت. زۆر جار لە دەرگای ماڵێکەی لە جەژنا لە ماڵەوە نین ئەویش چووە بۆ سەردانی خەڵک ئەمە لایەنێک لایەنی دووەم زۆر جار. کاچیتە ماڵێکەوە سوێن و قورئانە خۆی ئەڵێی وەڵایی ئەمە یەکەم ماڵمە کە هاتووم کاتێک کە نەقڵ و شەربەتەکەت بۆ ئەنێن ئەڵێن دایمەنێ ئێستا لە ماڵێ چ نەقڵمان خوارد. هاتووی بۆ سەردان یان ئەڕۆیت؟ وەڵایی ماڵی باوکمە ئەڕۆم. ئەڕۆیت؟ بەڵێ. چەند جار چەند ماڵ چووی ئەمڕۆ؟ وەڵایی تەعزێمان هەبوو ئیمڕۆ نەچووم بۆ ماڵان. یاخوا خوا لێی خۆش بێت وانە بەس جەژنتان پیرۆز. زۆر سپاس لە ئێوە. هەستەکەی ئێستا خەڵک کەمتر سەردانی یەکتری ئەکا لە جەژنا؟ تەبعەن. بۆچی؟ وەڵای چوزانم تر وەکو جاران نیە هیچ هیچی وەکو جاران نیە. هیچ شتێ لە جاران نا؟ نا وەڵا هیچ شتێ وەکو جاران نیە. پرسیاری تریشمان ئەوەیە ئێمە شتێک لامان بووە بە نەریتێک، نەریتێکی جوان، ڕەخنە نییە، بە قەدەرون ئێمە باس لەو نەریتە ئەکەین کە دایمە لە یەکەم ڕۆژی جەژنا شلی قەیسی لێنین، بزانین ماڵەکان بەسەرەکەینەوە، ئایا هەمووتان شلی قەیسیتان لێ ناوە؟ قەیسی تیانەبێ شلە نییە جەژن نییە ناوەڵا جەژن نییە قەیسی تیانەبێ. وەڵایی ئیتر وای لێهاتووە بۆ بە دەستوور دەستووری کوردەواری جەژن بە جەژن نازانرێ گەر قەیسەکەی تیا نەبێ خۆ ئێمە نایشی خۆین. قەیسیم لێنا لەگەڵ فاسۆلیا و برنج. وەڵای هەر لە کۆنەوە وا بووە هەر فاسۆلیا و قەیسی یا بامی و قەیسی بووە ئیتر بێ قەیسەکەی لەگەڵ بێ لە هەموو جەژنەکان. یەکێک ئەڵێ گەر بەڵێ ئەگەر ئەڵێن قەیسەکەی لەگەڵ نەبێ کەواتە جەژن نییە. وایە خۆی بە چێشتی جەژنی بەیانیانیش هەر تر یانی بۆ جەژن لە ڕۆژەکانی کە جیاوازە. شلەی قیسەکە ئەڵێن بەتام بووە. نا بەقوربانێ بم. خۆت نا؟ ئەی قابیلە ئەرەوەڵا. دایە گیان بزانین ئەی قیسەکە وەکو قیسەکەی جاران ماوە؟ ئەرەوەڵا بۆ جەژن لێم ناوە. ئەرەوەڵا ئەوم لێ ناوە بۆ بەیانی ئەستاوم شەوێ حەموویم حازر کردووە قەیسەکەم لێ ناوە حازرم کردووە فاسۆلیاکە گۆشتەکە مریشک بەیانیش هەستاوم پڵاوەکەم لێ ناو و هەموویم تێکەڵاو کردووە دام ناوە بۆ بەیانی. وەڵاهی نەوەڵا ئێمە زۆر حەزی حەزی لێ ناکەین کەم زۆر کەم حەزی لێ ئەکەین زیاتر حەزمان لە داسکەبابیە. وەڵاهی من بەیانەکەی یەعنی نەمخوارد بڵێی نیوەڕەکەی خواردم چونکە بەیانە جەژن نان ناخۆم نان ناخۆم بەیانیان. وەڵا قەیسی و فاسۆلیا و ئیتر ئاوی قەل و قەل خۆی و ئەو یاخوا عافێتان بێت. خۆشترین شلەیە. شلی قەیسی. زۆر. هی من خۆم بە تایبەتی لە جەژنا لێی نانێم ساڵی دوو جار سێ جاری کە لێنێم ئیتر نازانم بەس ئەوەیە ئەڵێ تایبەتە بە جەژنەوانێ ئەویان نازانم بۆچی لەبەر شیرینەکەی ها وەڵاهی لەوە ئەچێ. خۆی خۆشە تامەکەی لە ڕۆژانی تر هەر زیا خۆشترە. یەکەم ئەڵێم دایکە کە قەیسەکە نەنی لە جەژن ناچێ. ئەی تەبعەن وایە. بۆ قەیسی لێنێ ناشی خۆین کەسمان. ڕاست دەکەی بەڵێ. یاری جەژنەکە لە جاران ناچێت. تەبعەن جارانی جەژن خۆشتر بووەک لە ئێستا لەبەرئەوەی ئێستا ڕاستە عیلم پێشکەوتوە بەس هیچ شتێکی وەکو جاران نەماوە سۆز و مەحیبەتی کەسان دایک و باوک بۆ مناڵ هیچ شتێک وەکو جاران نەماوە جەژنان خۆش بوو جەنگ و فەلەقێک لە کۆڵانێکا هەبوو چەنا مناڵ کۆ بۆ لێی بەڵام ئێستا هەموو ماڵێ تیایەتی بەس تامی نییە وەکو جاران. ئێستا بۆ نموونە بە مناڵی جەژن جیا بوو خەڵک زۆر ئەڕچوو بە سەردانی ئەم لاولا بەس ئێستا کەم بۆتەوە خەڵک کەم ئەچێ بۆ سەردانی یەکتر. تۆ خۆ ڕۆشتی؟ من نا. ئەی سواری جۆلانێ بووی بە مناڵی؟ بەڵێ بە مناڵی بەڵێ. ئێستا هەستەکەی تیا نییە مەسەلەن لەم گەڕ لە گەڕەکانە؟ ئێستا لە هیچ شوێنێ هەر زۆر کەمە ئێستا هەر دوو سێ شوێنی دیاری کراوە وەک پارکی ئازادی، سەرچنار ئەم شوێنانە. ئێستا پلەیستەیشن هەیە؟ بەڵێ. جاران پلەیستەیشنمان ئەبردەوە بە کرێ. چۆنی؟ خێر بێ ئاخۆ. بژی. جەژنت پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێت. جەژنانە وەرگرت؟ نەوەڵا. ئێستا گەورە بووی ها؟ ئەرێ وەڵا. حەز دەکەی بگەڕێیتەوە بۆ مناڵی جەژنانە بەنێ؟ بەڵێ. دە زۆر چاکە. ئێستا کەمتر بۆتەوە جۆلانەیە مەسەلەن ئەم شتانە لە ناو گەڕەکەکانە باشە جاران ڕەنگە لەوانەیە تۆ بیرێ بێ مناڵتر بووی هەبووە باشە هەستەکەی ئێستا تامی زیاترە جەژن یان جاران؟ جاران تامی زیاتر بوو چونکە مناڵ بووین و سواری جۆلانە و شتە بووین بەس ئێستا ئەوە نەماوە گەورە بووین. جەژنی تۆش پیرۆزێ. ئەم جەژنە چووی بۆ کوێ کوێ سواری جۆلانی بوویت؟ نەوەڵا. جۆلانەیە مەگەر لە پارکی ئازادی. ئەی بێجگە لە پارکی ئازادی لێرە هەیە؟ ناوەڵا. ئەوسا کەس بۆیان نەگێڕایتەوە بڵێن لە گەڕەکەکانە هەبوو چەند فەلەک هەبوو مەسەلەن جۆلانێ هەبوو ئەسپ عەربانە هەبوو هەستەکەی کامیان خۆشتەکەی ئێستا یان جاران؟ جاران. جەژنانە وەرگرت؟ ئەنجا. لاس تۆ جەژنانە وەرگرت؟ بەڵێ. چەندێ وەرگرت؟ باوکم سیامێ 30 هەزار؟ بەڵێ. وەڵای ئێمە جاران ڕوبعێکیان هاینێ. باشە جەژنانە وەرگرت؟ بەڵێ. چەندێ وەرگرت؟ 20. بەڵێ. 28. فێرە. وەڵا خەرجم نەکردووە. خەرجی نەکردووە هێشتا؟ بەڵێ. ناوت چییە؟ هێڤی جەزا. هێڤی جەزا. ئەوە ناوی باشیشی وت. هێڤی جەزا گیان جەژنانە وەرگرت؟ بەڵێ. چەندێک وەرگرت؟ 80 هەزار. 80 هەزار. بەڵێ. تۆ چەند وەرگرت؟ وەڵا من 70 وەرگرت. چی بووە سواری جۆلانی؟ من نەخێر. بۆچی؟ حەزم لێ نییە. حەزت لێ نییە. ناشی بینی تا حەزت لێ بێ ها؟ جەژنت پیرۆز بێ لەسەرەوە. ئەگەر تێنەگەشتن وتی جەژنی ئێوەش پیرۆز بێ هەموو ساڵە بە خۆشی بڕوا منیش لێرەیە ئەڵێم جەژنتان پیرۆز بێ کاتێکی شاد یەکتری ئەبینیەوە لە نزیکەوە خواتان لەگەڵ.